ڕێبین حەزەکەم بزانم بە شێوەیەکی گشتی ئەتەوێت لە ڕێی ئەم هەوڵە نوێتەوە چ پرسیارێکی گرنگ بوروژێنی سەبارەت بە نەخشە و چیەتی نەخشە؟ ڕاستەکەی مەوزوعەکە بە نیسبەت ئیشکردنەوە ئەوە نییە بڵێ چی ئەتەوێ بوروژێنی بەس زیاتر ئەوەیە کە تۆ لە پرۆسەی بەحسای و کۆمەڵێک ماتریاڵێتە بەردەمت کۆمەڵێ ئیش یەتە بەردەمت کە سەرنجی ڕاکێشاوی ئەمانە وردە وردە بەیەکەوە پەیوەندیەک دروستەکەن ئەبن بە وایان لێت کە هەستەکەیت کاتێتی کە کۆمەڵێ پرسیار لە بینی ئەمانە بێنیتە دەرەوە و کە ئیشەکان وردە وردە یەک بە یەک لای من کۆ بۆ کاتێکم زانی بیرۆکەیەک هاتە پێشەوە کە نەخشە سنتەری ئەم ئیشانەیە کۆمەڵی ئیشە ئیتر لە دوای ئەوەشەوە کۆمەڵە ئیشی ترمان خستە سەر بابەتەکە و وردە وردە نمایشەکەمان پێ دروست کرد ئێمە شەزانین ینی نەخشە گرنگیەکی هەیە کە نەخشە یەکەم جارە کە مرۆڤ با بڵێین مەعلومات دەخاتە سەر سروشت لە برەی کە ئەچێت لە سروشتەوە خەریتە دروست دەکات ڕسمیەکاتەوە و معلوماتەکانی خاتە سەر وە یەکەم جارە وردە وردە مرۆڤ ئەیەوێت لە مەوزوعی سروش خۆی یەک تۆز بێتە دوایەوە دوکمنتی بکە یا معلوماتی بخاتە سەر بۆیە ینی پرۆسەیەکە کە یانی پرۆسەیەکە کە مرۆڤ عقلی تیا بەکارێنێ مەسەەن زانستی تیا بەکە شتەکانی تری لەوەیەوە دروستە بێ یەکەم خاڵە. ئەمەوێ بپرسم چۆن ئەم گەلەریە بینی ئایا جێگەیەکە تەنها لە ڕووی تەکنیکیەوە ئامادە کرا و ئێمەش کاری تیادا دانین یاخود خاوەن کۆنسێپت و قورساییەکی خۆیەتی. ئێمە ئەزانین کە هونەری هاوچەرخ بەر لە هەموو شتێک کۆنتێکست یاخود گەلەری شەرعیەتی پێ ئەدا، بۆ نموونە خشتەکانی کارل ئەندریە ئەگەر تێیت نەیهێنایەتە ناو space ی خۆیەوە پێم وا نەبوو ئەو کارە هونەریە بڵێ ئەو خشتانە وەکو کارێکی هونەری بناسرێ. ئەوەی من ئەمەوێ بیڵێم ئەوەیە ئایا تۆ وەکو وتم space ەکەت تەنها لە ڕووی تەکنیکیەوە بەکار هێناو بۆی ئیشی تیا دابنێ یاخود space ی کارگە یا گەلەری ئێستا زیادەیەک ئەخاتە سەر ئیشەکانت؟ ڕاستەکەی خۆی بە ڕەئی من مەسلەی کللتور هەر خۆی جیابوونەوەیە کە لەوەی کە لە سروش لە ساسە وەکو خۆی هەیە مەسەەن بۆیە هەموو تاریخێکی شوێن ئەچێتە سەر بابەتی کللتور ینی بۆ نمونە ینی تۆ ئەگەر لە سلێمانە هەر وێنەیەکی سلێمانی ببینیت بە جۆرێک لە جۆرەکان هەستێکت یاجوڵێت ئەمە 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 کللتور و زاکیرە و بیرەوەری ئەم هەموو ئەم شتانە ئەیهێنێت بە نیسبەت معمەلی جگەرەشوانی لەبەری تاریخێکمان لەگەڵیا هەیە و مەسەلەن پیا هاتووین وردە وردە بووە بە بەشێک لە بیرکردنەوەمان بەشێک لە تاریخی ئەم شارە بووە بە بەشێک لەوە لەبەرەوە لە بیرەوەری ئێمە بەردەوام شتێکە جوڵێنێ کە کە ئیوروژێنی بەردەوام شتێکە جوڵێنێ بەڵام لە هەمان کاتیشا گرنگە کە مەحکوم نەبین لە سە تاسەد بە تاریخەکەی خۆیەوە کە ئێمە کاتێک کە مەسەن بۆ نمونە ئەگە ئەم ئەم شوێنە ئەم بۆشاییە ئەگۆڕێت بۆ شوێنی بەرهەمێنانی کللتور و کللتور لەسەر جیاوازیەکانی ئیشەکات ینی یەکەم شە دووەمیش ئێمە هاتنە ناوەمان بە تەسلیم بوونی لە ساسەی سپەیسەکە نەبێت بەڵکو بەو پرۆسە نەقدیەی کە لە ناو خۆشمانە هەمان پرۆسە هەڵگری هەمان پرۆسە بین کە بەڕای من مەسلەی هونەر نابێ پرۆسی خاڵی بە تەنیا بێ بە هونەرێ بەس بۆ دیکۆرکردن بەڵکو پرۆسەی ڕەخنە و پرۆسەی چاوی بیرکردنەوە لە خۆیان هەڵگرێت ئەو مەعرەزەکەی من کە هێناومەتە ئەم سپەیسەوە بە شێوەیەکی گشتی حسابی ئەوەم کردووە کە لە هەمان کاتا تاریخی شوێنەکە ئەخوێنێتەوە لە هەمان کاتان وەکو چاوێک وایە بەسەر ئیستا و ڕابردوو داهاتوو کۆمەڵشتی ئێرەوە بۆیە یان لەبەرەوە من بە تەنیا نامەوێت ئێرە وەکو خۆی لە سە تا سەد قوبول کەم. و بە تەنیاش و ناشمێ ڕەفزی بکەم ئەوەی هەیە کە ئێمە وەکو کەسێکی بیرکەرەوە لە ناو ئەم پرۆسەیە بم. هەر کە ڕووبەڕووی ئەم space ە ئەبیتەوە یەکەم شت کە تێبینیەکەی ئەوەیە کە زۆر نەریتیانە بیر لەم گەلەریە کراوەتەوە واتە بە تەواتی پشت بە دیوار بەستراوە گەلەریەک وەک ئینگلیزەڵێ wall based بەڵام ئەوەی زۆر ڕوونترە لەم تێبینی ئەوەیە کە تۆ یەنی زۆر کەم پشتت بە دیوار بەستووە ئیشەکانت بۆ نمونە وەکەوە ئینگلیز وتەنی floating وەک بڵێ سەر ئاو کەوتووە ئیشت هەیە هەڵت واسیوە ئیشت هەیە لەسەر مێزدات ناوە تەنانەت ئیشەکەی هی تۆ وەک بڵێ ئەو space ە دادت نادا space ێکت لەناو ئەم space ە دروست کردوێتەوە پشتت بە ئەرزەکە بەستووە لەزگە و کۆمەڵێک کەرەستەی ئیشەکەی ترت هی تۆت لەسەر داناوە ئەمەوێ بزانم ئایا ئەم هەوڵەت یا هێنانی ئەم ئیشانە بۆ ناو ئەم space ە تەواو بوو یعنی بیر لێکراوە بوو یاخود بە مەبەست هێناوتە ئێرە؟ ڕاستەکەی پرسیارەکە زۆ زۆ خۆشە لە بەرەوەی تقریبان تاریخی ئەو هەموو معاناتی منە گەڕێتەوە کە من هەم بوو لەگەڵ هەرچ ئیشێکا بە تایبەتی کە ئیشم تیا کرد لەمانە تاوان تۆ خۆت لە بواری تەکنیکە تا شارەزایت ینی کێشەیەک هەیە کە هونەرمەند تووشێ بێتەوە ئەویش ئەوەیە کە هیچ تەکنیکییەک لەوە تێناگا کە هەرچ ئیشە و تایبەتمەندێتی خۆی هەیە و ئەوەش بۆ منیش ئەوە جوانی هونەرە کە وا لە کەسی ئەو کەسی کە تەکنیک بەکارهێنێ لە ئاسنگەریەوە بێت دارتاشیەوە بێ هەموو شتێک کە لە بۆ هەر ئیشێک پێویستە کات بە شێوازێکی تازە بیرکاتەوە ئەمەش ڕۆحی زیینوێتی مرۆڤە کە لە داهێنان ناکەوێت کە بەردەوام لە بەگوێرەی شوێن هینەک بیرۆکەی ئیشی تازە تەکنیکی تازە داهێنێ و ئەوەش ڕاستەکەی قورسرین بەشی بوو بەڵام خۆشترین بەشیشی بوو لە برۆی کاتێک کە تۆ لەگەڵ هوەرا ئیشەکەیت ئەتوان هەموو کەسێک ئاسانترین شت بۆی ئەوەیە کە بچێت کۆمەڵێک ئیتار بکات و تەنانەت لە بۆ وەصلی هەر شوێنێک بێ یەکسەر کۆم ئەڵی کۆمەڵێ ئیتار کۆمەڵێ لەوحە کۆمەڵێ فلان شت بینێ بەیەکەوە و تاوداینێ بەڵام ئایا ئەو تەحەدایی هونەرمەند دەیکا سەبارەت بە گۆڕینی چاو بۆ بۆشایی گۆڕینی چاو بۆ ئەو شوێنانی کە مرۆڤ تیاژی ئەو کاتە ئەوە لە دەسەچێت ئەوەی کە ئێمە مەبەستمانە لە هەرچ ئیشێک لەمانە کە ئەوە بۆ هەرچ ئیشە بە تەنیا خۆی پێویستەکانی خۆی دیاری بکە و نەوەکو ئێمە دانیشین بە شێوەیەکی گشتی یەک یەک فۆڕم بین بەسە هەموو فەنانێک هەموو فەنانەکان ملزەم کەین کە هونەرمەندێتی خۆیان و تایبەتمەندێتی خۆیان لە دەست بن و ئەوەیە ینی مەسەلەن ئەم ئیشە پێویستی بەوەیە بجوڵێت ینی سێرەکەیت ینی ئیشێکی تر پێویستی بەوەیە نەجوڵێت ئیشێکی تر پێویستی بەوەیە ژوورێکی بۆ دروستکە ینی لەو کاتایە کە تۆ ڕێگە بە خۆتە دەیت کە هونەر وەکو بابەتێکی جدی وەربگری کە ئەتوانێت شت بگۆڕێ لەو شتانەشی کاتوانێ بیگۆڕێت ئەتمۆسفێر و جەوی ئەو شوێنێک کە ئیشی تیاکەیت. زۆر باش. ماسیۆ کۆڵین هونەرمەند و ڕەخنەگری بەریتانی پێی وایە کاری هونەری هەرچیەک هەبێت با هەبێت بەڵام بەر لە هەموو شتێک ئەبێت لە ڕووی بینینەوە کاریگەر بێت من نازانم پێوەری کاریگەربوون چییە تا چ حەدێکەوە چۆن ئەبێت لە ڕووی بینینەوە کاریگەر بیت کارێکی هونەری کاریگەر بێت بەڵام ئەوە زانم کە ئەچمە بەردەم کارێکی هونەری ینی لە ڕووی بینینەوە شتێک هەیە ڕام ئەکێشێت ڕاستەوخۆ کۆتم ئەکا لەگەڵ خۆیان ئەوەی من ئەمێ جەختی لەسەر بکەمە و بیڵم لێرە ئەوەیە کە ئێمە خەریکی دروستکردنی کەلتورێکین کە هونەری هاوچەرخ بناسێنین بە بینەری کوردی. پێت وا نییە هەندێک لەم کارانە سەرپێیین یاخود بینەرمان لێ ئەتۆرێنن یاخود تۆ تا چ ڕادەیەک پێت ڕەوایە؟ کارێک سەرپێیی بێت و نیشان بدرێت. ئیم پێناسەت بۆ بۆ ئەوە چییە؟ من تۆزێک لەگەڵ ئەو کۆتایی کۆتایی خاڵی کۆتایی هوەرا نیم ئەوەی کە ئیش ئێمە کۆتایەکەی پیشانەدەین هەموو ئیشێک مێژوویەکی هەیە لە شوێنێکەوە دەست پێکا و لە شوێنێکە ئیتر نمایشەکرێت و لە شوێنێکە ئیزافەیە خرێتە سەر جاری و ئیشەیە مەسەلەن چەنەها ئیشەیە کە بۆ زەمنێک دروستە بنیانی مەسەلەن بۆ نمونە ئەوەی ئیشەکانی ئەوەی کە بینای پەرلەمانی ئەوروپا داپۆشێت دایپۆشێت و یەکسەر لێکاتەوە ئەیبات یعنی ئەمە بەشێکە لەوەی کە باسی ئەوە بکە کە هوەر شتێک نییە ئێمە داینێن و بۆ هەتا هەتا بمێنێتەوە هونەریش وەکو هەرچ کایەکی تر لە مۆزوعی گۆڕانە ماتریالی گۆڕانی بەسەرایە بیرۆکەکان گۆڕانیان بەسەرایانی بوون زۆر زۆر نموزەجمان هەیە کە پێفۆمانسێکە لە یەکەم پێفۆمانسە شێوازێ بۆ لە پێفۆمانسەکانی ترا وردۆردە گۆڕانکاری تێ مەسەر خۆی مەسلەی conceptual art دەڵێ هەموو ئیشێک ئەیکەیتەوە version ێکی تری هەمان ئیشە لەبەرەوە ڕاستە من ئەو شتە ئەبێت هونەرمەند لەبەرەی ناوی هونەرمەندە چاوی لەسەرەوە بێ کە مەجالەکەی ئەو بینینە مادام بینینە کەواتە ئەبێت بە باشترین شێواز ئەو یاریە بکات یعنی مەسەن بۆ نمونە کەسێک نووسرە ینی توانا و شارەزایی ئەو لە مەجای یاریکردنە بە نووسینە ینی ئەو یاری ئەبێ لە نووسینا بکات بەڵام لەسەر پرەنسیپی گشتی من ناتوانم حوکمێک بەم بڵێم لە ساسە بەس ئەکرێت وەکو ئەو خیبرەی خۆم بە ئیشێک بڵێم ئەمە ئەچێتە ناو ئەو ئیشانەوە کە من بە هوەری دانێم و ئیشێکیش بڵێم کە ناچێتە ناو ئەو هوەرە ناچ ئێشتا کە بۆ من ئێشتا کە لە ڕووی بینینەوە ماوێتی. یان لەبەر ئەوە ینی بە تەسەوری من ئەوە پەیوەندیەکی زۆری بە خیبرەی ئێمەوە هەیە ینی بەڵام لە هەمان کاتا دەشکرێت ینی مەسەن کۆمەڵێ لە هەموو کاتێکا ینی کۆمەڵە ئیشەیە لە بینینا زۆ زۆر بەهێز نین لە یەکەم ینی لە بینینا زۆ زۆر بەهێز نین و بەڵام لاوانە discourse ی تریان هەبێ لە دەوری شتی تر هەبێ لە چواردەوریان کە بەهێزی بکات. گرفتەکە لەوە تۆ کارێکی هیتۆت هێناوە ئەم کارەی هیتۆ من خۆم لە ڕووی ماناوە ینی چەند جارێک هاتوومەتەوە گەڕامەتەوە سەر ئەو کارە بۆی تێبگەم ئەم research ەی هیتۆ یاخود ئەو پامەی هیتۆ ئەوێ بیگەێنێک چییە چونکە ینی ئەم قەیچی وای تیا بە ئاسانی خۆی نادا بەدەستەوە لە ڕووی نیشاندانیشەوە و تەکنیکی ئیشەکە زۆر بەهێزە ئەوەی من مەبەستمە بیزانم لە ڕووی curating ەوە کە تۆ خۆت ڕێکخەری ئەم هەوڵە هونەریت تا چ حدێک بە ڕەوایە زانی بۆ نمونە هی تۆ لە پاڵ کۆمەڵێک ئیشی ترە ئایا ئەوەی من ئەمەوێ بیڵێم جیاوازی نابینیت هەم لە ڕووی مانا و هەم لە ڕووی نیشاندانەوە لە بینی هی تۆ لەلایەک و کارەکانی تر لەلایەک مەوزوعەکە زۆر سەرنجڕاکێشە لە برۆی تابان ئەو برادێکمان هەبوو لێرەوتی من لە ئەمریکاوە چوون بۆ ئەو ساڵەی فلۆرنس بۆ ڤینس فلۆرنس بۆ ڤینیس بۆ ئەوەی ئیشەکە هی تۆ ببینم بەس بە تایبەتی لە بروی تازە کردبووی بەڵام ئەو ساڵەی کە من ئیشەکەی هی تۆم بینی لە کۆمەڵێ ژووری نیمچە ڕووخاوە بوو ڤیدۆکان ئارد نمایش کرابوون و تەواو کۆم سێ ئیشی هی تۆ نمایش کرابوو من ئەو کاتە نە هی تۆمە ناسی نە هیچ نە ئەمزانی ینی هونەرمەندەکی تایبەتمەند هەیە وایە کە چوومە ناو ڤیدۆکەوە وردە وردە هەمان ئەو شتەی کە تۆ باسیەکەیت ڕایکێشام هەمان screen ە هەمان شاشەیە و کۆمەڵێ شتی بەدوای یەکاڵێ بەڵام ڕاتەکێشێت ئەم یاریە یاریەکی زۆر سەیر و تایبەتە ینی سحرێکە کە مەسەن لە هەموو هونەرمەندەکانی ینی هەر ئەمەشەوە کاکە هی تۆ بە یەکێک لە گەورەترین هونەرمەندەکانی ئەمڕۆ سێر بکرێ و من خۆم بە یەکێک لە هەموو ئەو reference انی لە جامیعە لە زانکۆ لە گۆڵسمیز لەم شوێنانە کردووە بەردەوام کەسێکی ینی خۆشەویست بووە لە ناوینەکانمە ینی تەنانەت ئەوەنە بەلاوە خۆش بوو کە لە پۆڵۆنیا لە عرضەکار دوکمان بەشدار بووین. لەوانەیە کەسێک لە هەمان شوێنا وتبێتی ئەم ئیشەی هی تۆ و ئەم ئیشە زۆر زۆر جیاوازن. بەڵام گرنگەکە ئەوەیە کە ئێمە بەدوای مەسەلەن ئێمە ماڕەزێک نمایشێکمان هەیە نامەیەکی هەیە بە گشتی و ئیشێکیشمان هەیە لە ناو خۆیان کۆمەڵێک نامەی زۆری هەڵگرتووە ینی مەسەن بۆ نمونە ئەم ئیشەی هی تۆ کە ئیسا ئێمە عرضمان کردووە دوای ئەوەیە کە ئیشەکە لە چەند مەرحەلەیەکە تەتەوری کردووە کە بڕیاری یاوە ماتریاڵەکانیشی لەگەڵا نمایش کە تەنانەت من لە لەندەن لە ICA کە گەورەترین ICA کە گەورەترین سەنتەری چەرخە و یەکێکە لە سەنتەرە گەورەکان کە عرض کرا ئەم شتانی لەگەڵا نەبوو بەس هی تۆ خۆی ئەوەی تەتەوری بە ئیشەکە داوە وردە وردە گەیشتۆتە ئەم ئاستەی کە ئیسا پێی وایە لەو هەمان ئیش ئەتوانێت بەم شێوەیەش نمایش بکرێت و ئەلێرەوەیە کە مەسەلەن ئێمە نابێ ڕێ لەوە بگرین کە ئیشێک لە سەرەتای دروستبوونیایەتی ڕێگە لە تەتەوری بین دانیشین دایمەنی خوا کۆتایی لێ بگرین لەبەرەوەی کێشەیە کە ئەویش ئەوەیە کە هونەرمەند کارێکی فەنیەکات و خۆی مەسئولە لەوەی کە خۆی تا حدێکی زۆر مەسئولە لەوەی کە دای بنێت ئێمە وەکو ڕێکخەر ئەتوانم مەسەن بۆ نمونە ئیشێکم بە دڵ نییە جاری داهاتووتر من داوەتی ناکەم هەستەکەم لەگەڵ ئەو discourse ی منە ناگونجێت بەڵام ئەبێت ڕێگر نەبین لەو تەتەوراتانی کە لە ناو ئیشەکە ڕوو ئەدات لە ناو ئیشەکە مەسەن بۆ نمونە میشەی زانا من بە شێوازێکی تر داوەتم کرد یانی ڕۆژی نمایش من خۆم بینیم کە هەموو شتەکان گۆڕانی هەر شتێک بوو من هەر بۆ مەزانی ئیشێکی ئیشی کەسێکی ترە و فەنانێکی ترە و هەمووی گۆڕا بەڵام ئەشبێ تەقەبلی ئەوە بکەین کە من هونەرمەندێکە سێقەم پێ کردووە و تا ئەو ئاسەی کە ناومەتە ناو معرەزەکەەوە سێقەشم بەوە هەبێت کە گۆڕانکاریەکانی وەک هونەرمەند ئەکرێت شتی لێ بکەوێتەوە. ئەم کارە من چەند جارێک لێی ورد بوومەوە پێم وایە هیتۆ زیاتر کار لەسەر ئەوەکە کە چۆن وێنە dissolve بێت واتە ون ئەبێت جا و یەکێک لە شێوازەکانی ونبوونی وێنە هەرەوەی خودی وێنەیە کە وردیەکاتەوە تا کو ئاستی پیکزڵات واتام پیکزڵانەی لە پشتی ئێمەوە ئەشێ ئەوە نییە چۆن ئەڵێی بەشێک لە وێنەیەک بن بەڵام دواجار وێنەکە ئەسەری نییە ون بووە بۆ ئەمەش سوود لەو وەحدات و کەرەسانە بینێ کە لە نەخشە بەکار هاتووە بە تایبەتی نەخشە ئەلکترۆنیەکان دیسانەوە ویستمەوە بپرسم ئایا لە ڕووی مانایەوە هی تۆ بە تەواوەتی لەگەڵ کارەکانی ترا یەکەگرێتەوە کە زیاتر لەسەر جوگرافیا یاخود نەخشە وەستاون؟ نازانم ڕوونە پرسیارەکەم یان نا. تەقریبەن من ئیستا شتێک تێگەشتووم کە ناوی پێشانگاکە نەخشەکانی کۆنترۆڵە ئەوەی بۆ من گرنگە لە مەوزوعی هی تۆ کە باسی ئەو شوێناکە کە لە کالیفۆرنیا دروست کراوە بۆ پێوانەی ئەوەی ئایا پیکسڵێکی وێنەی دیجیتاڵی یەکسانە بێ بە چەند مەتر لە ئەرزی واقع و دەرەنجامی تەتەوری ئەم پیکسڵە چی لێ ئەکەوێتەوە تاوان دەرەنجامەکەی ئەوەیە کە ئەڵێ لەمڕۆ تەمەن ئەو ڕۆژەی کە ئەوەڵێ ئەمڕۆ چەند ساڵ لەمەوە پێشە تقریبان زۆر مازان تقریبا حه ساڵ لەمەوە پێشە کاڵێ ئەمڕۆ پێکسڵێک یەکسانە بە پێک پێ مەسەن پێشتر دوو مەتر بۆ نازانم دوایی بۆ بە چەند بەڵام نامەی گشتی ناو نامەکەی هیتۆ لەبەرەی هەر ناوەکەشی لەو ئیشەی مۆنتی پایثەسەوە هێناوە کە ئیشێکیان هەیە کە ئەڵێ How Not to Be Seen چۆن بتواننی بتوانرێت نەبینرێیت لەبەرەوەی مرۆڤ کە بینرا لەژێر کۆنتترۆلی ئەوانی ترایە ئەگەر مەوزوعەکەی فۆکۆ وەرگرینەوەی کە panopticon کە کامێراکە ئیشی ئەوەیە کە کۆنترۆڵەکە کامێرەی کە چاودێری ئیشی ئەوەیە کە کۆنترۆڵەکە هەموو کامێراکان بەشێک لە کۆنترۆڵیان تایە ئەو بەشێک لەوەیان تایە کە تەحەکوم بە تەسەرفی ئێمەوەکەین بەرامبەر کامێرا مەسە من ئیسا ئەگەر بمێ بجوڵێم زۆر ناجوڵێم لە برەی کامێرێک بەرامبەرمە ینی ئەو پرۆسەی کۆنترۆڵ بارەسی خۆمە جوڵێ. خەرچیتە دەرەوەی کامێرە دوایی نابینرێت. ئەو مەوزوعی کۆنترۆڵ و دیارنەمان و لەناو هینی کامێرا بۆ من بەشێکی کۆتایی نمایشەکەیە بەشێکیەتی کە مرۆڤی هاوچەرخ مەحکومە بە بینین مرۆڤی هاوچەرخ مەحکومە بەوەی کە کۆنترۆڵ کراوە لە ڕێگەی کامێرەوە. پرسیارەکە ئەوە بوو چۆن لەگەڵ نەخشە کۆنسێپتی نەخشە؟ ئا پرسیارەکە ئەوەیە کە من کۆی نمایشەکە لەسەر نەخشە ئیشیان کردو بەڵام ئێمە لەسەر ماهێتی نەخشە ئیش ناکەین بەڵکو لەسەر ئەوە ئیشەکەی نەخشە کۆنترۆڵ چۆن دروست ئەکات نەخشە لە ڕێی چیەوە کۆنترۆڵی دروست کردووە مەسەلەن ئەو شتە ئەو بۆعدانە چییە کە لە ناو نەخشایە و مرۆڤ ئیشی پێکە و ئیشەکە هی تۆ لەبەری لەو ئیشەوە هاتووە کە چۆن بینی وەکو بەشێک لە مقاومە ئەیبینێت کە مرۆڤی هاوچەر خەوڵ بات جارێکتر نەبینرێ بەڵام وردە وردە وای لێ ڕۆژ بە ڕۆژ مستحیلە بێ لە برۆی لە پێیەکە مرۆڤە بینرێت کەواتە ئێمە هەمومان لەژێر کۆنتترۆڵێکی سەتەلایتیین لەمڕۆ بەشێک لەومان پیشانەدا بەشێک لەومان پیشانەدا کە کۆمەڵگاکانی ئێمە چۆن دابەش بوون بەسەر کۆمەڵێ چینە ینی لە ئەوانەی کە ئەرستۆقراتین ئەتوانرێن نەبینرێن مەسەر هەنێ شت هەیە کە خۆشەویستی ئەو شتانی کە ئەتوانرێن نەبینرێت مەسەن خۆشەویستی نابینرێت مەس ئەم یارەیە لە بینی ئەم کۆمەڵەشتا کەوا ئەکات کە وا ئەکات ئەم ئیشە سەرنجڕاکێش بێت و پەیوەست بێ بە کۆی پرۆسەی ئیشەکانی ترەوە لە برۆی ئەگەر ئێمە بیس بەس بیر لەوە بکەینەوە کە بچینە معرەزێکەوە ئەمە quality باشە و ئەمە quality هەیە و ئەمە نییە و بەس لەسەر ئەو مەوزوعی ئیشکەین بەڕاستی بیرکردنەوەی مرۆڤایەتی نرخی نامێنێ بەڵکو ئێمە وەکو بەرهەمێنەرێکی هەر سەرمایەدارێکی تر quality ەکەمان ئەگەیەنینە ئاستێک و دایانێن و تەواو بەڵکو ئیشی ئێمە ئەوەیە کە ئەم پەیوەندیانە دروستەکەین کە لە بەینی وەرەقەیەک و لە بەینی دیوارێکا پەیوەندی دروستەکەی لە بەینی ئاسمان و بە دەزوویەک شتێک هەڵەواسی ئیشی هونەر ئەوەیە کە ئەم پەیوەندیانە دروستەکە و ئیشی مەعریفەش هەر هەمان شتە بۆیە لەوێەوە من ئەوە ئەڵێم کە ئەگەر لەگەڵ کۆی تێمای مەعرەزەکە سەیریکەی بە گشتی بۆ من پەیوەندیەکی گرنگی هەیە کە مەسەلەن هەنێ ئیش هەیە زۆر زۆر بەسیتە بە چەند فۆتۆیەکە وەکو ئیشەکەی بارش کە نەقدی کۆمەڵی تەواوی پرۆسەکەکە کە ئێمە بە شێوەیەکی تر مەسەلەی بەکارهێنانی شارەکان وەکو پاریس لەندەن ئەمانە بۆ کۆنتترۆلکردنی بیرکردنەوەی مرۆڤایەتی بەکارهێنراون. بۆ کۆنترۆڵکردنی ئەوەی کە ئەبێ هونەرمەندەکان هەموویان بڕۆن بۆ پاریس بۆی بەناوبانگ بن هونەرمەندەکان هەموویان ئەبێ بچن بۆ نیویۆرک بۆی بەناوبانگ بن و کە چوونە نیویۆرک زۆر شت لە دەستەدەن لەوانە بچووکترین شت مادەی ئیشکردنیانە کە لە ژیان خۆیەوە وەرەگیرێت. دەگەڕێمەوە بۆ ئەو پرسیارەی کە لە خودی مەعرەزەکەی منەوە سەرچاوەی گرت و وروژانمان ئەوە بوو کە پرسیاری ئەوەمان کرد یاخود پرسیاری ئەوەت کرد کە تێکستی ئینگلیزی بە تەواتی هەژموونی هەیە بەسەر عەرزەکەی منەوە تەنانەت لە title ی عەرزەکەی منیشەوە کە کاتەلیز بوو بێ ئەوەی بیکوردێنین و بە ئەلفوبێی ئینگلیزی نووسرابوو. ئەوەی تێبینیەکەم لەسەر پۆستەرەکەی بەڕێزیش ئەلفوبێی ئینگلیزی هەژموونی کردووە و لەناو ئیشەکانیشە ئیشەکەی هیتۆ سەر لەبەری بۆ و تێکستی illustrative ەکە و هەتا ئۆدیۆکەی ئینگلیزیە و لە بینەریش چاوەڕوان ئەکەیت کە تێی بگا یاخود کارلێک لەگەڵ کارەکە بکە سەرباری ئەوەی کە تاقە وەسیلەی تێگەیشتن لەو کارە زمانی ئینگلیزیەکەیە. ئەمەوێ بزانم دید و بۆچوونت لەسەر هەمان بەکارهێنانی هەمان ماتریاڵ واتە ئەلفوبێی ئینگلیزی و زمانی ئینگلیزی گۆڕانکاری بەسەرا هاتووە یاخود هەر پێت وایە ئێمە پێداگری لەسەر زمان و کەلتوری خۆمان بکەین؟ پرسیارەکە و زۆر ماقولە لەوەوە کە بۆچی نسمانەکاری ئینگلیزیە بەڵام یەک تۆزی بەشێکی کێشەکە ئەوەیە کە ئەو هەموو illustrate مەسەلەن ئیشەکە لەبەر ئیشی تەشکیلیە تا حدێک کار لەسەر بینین کراوە ڕاستەکە ئێمە بیرۆکەمان هەبوو کە subtitle یش بخینە سەر. و ئیستاش تا ئەم لەحزەیەش هەر قەلەق بوون بەسەرەوەی کە بیخەینە سەری یان نا. لەوانەیە بەشێکی تەمەڵی بوو بێ، لەوانەیە بەشێکی قەلەق بووم لەوەی کە ئەو کاتێک کە ئاواکە تێکسەکانیان و ئەڕۆن خۆ تۆ ناتوانانی تێکستە ماتریاڵە ئەسڵەکە بکەی بە کوردی لەبەرەوە لە برۆی مەسەەن بۆ نمونە پێفۆمانسێک لە ئیتاڵیا کراوە کە لە بەریتانیا عەرزە کرێ تازار بە زمانی ئیتاڵیە تۆ ناتوانانی جارێکی تر پێفۆمانسەکە بە ئینگلیزی سەوتی بخەیتەوە سەر لە برۆی تاریخێکی هەیە ئەو ئیشە بە زمانی با بڵین ئیتاڵیە باوای دابنێن ئەم ئیشە ژەبرەی زمان تەنانەت ئەو تۆنانەی کە هەڵبژێراون زۆ زۆ تایبەتن تۆنەکان تۆنێکی کۆمپیوتەریە و تەنانەت بەکارهێنانی وشەکان زۆر زۆر هەنی هەموو بەشێکی بەکارهێنانی تێکست زمان ئەم شتانە هەمووی لە ڤیددیوکە حسابی بۆ کراوە بۆیە تۆزێک بۆ من قرس بوو کە subtitle ی ئەتیادی بخیتە سەر و بینەر هەموو شاشەکە فەرامۆش کا و بەس داڵغی لای خوێندنەوەی تێکسەکە بێ لە خوارەوە تا حدێک ئەمەیە کە ئەمە 100% موبەڕیر نییە بۆ شتەکە کە کەسێک دەتوانێت دو سێ جار مانتوانی من ئەمن نەتوانم تەحملی ئەو وینە بکەم کە بڵێم ئەوە بە نەقسێک وەربگرم.